ڕاهێنانی وشە، ئەمە لە screenplay ا باسم کردوە با زۆر باسکەم دوور و درێژ نەبێ. ڕاهێنانی وشە با بڵێین تۆزێ هیلاک تەکا، بەڵام چێژێکی خۆشی هەیە. ئەگەر وشەوە بتانەوێ بیرۆکە وەرگرن، دەتوانن سەیری screenplay بکەن. مێژوو، هەموومان دەزانین زۆرێک لە فلمەکان لە سوودیان لە مێژوو وەرگرتووە، با بابەتەکەشمان درێژ نەبێتەوە بە خێرایی بە سەریان هەڵدەڕێن. ئامادەکردن لە فلیمی درێژە، تۆ توانی فلیمێ بێنی، سوودی لێ وەرگری، بیرۆکەیەکی لێ دروست کەی، جارێکی تر داڕێژیتەوە، جارێکی تر بیکەی بە screenplay یە. ئەمە لە دنیا زۆر زۆر ئیشی لەسەر ئەکرێ. لەوانەیە بۆ نمونە چەندین فلیم هەیە چەندین جار کراوەتەوە، بەڵام هەر یەکەیان بە ستایلێک، هەر یەکەیان بە خیتابێکی خۆی، بە message ێکی خۆی ئیشی تیا کردووە، هیچیان لە هیچیان نانازن، هەمووشیان ئێمە چێژی لێ دەبینین. دەتوانین لە کورتە فلیمێکەوە، دەتوانین لە فیلمێکی درێژەوە ئامادەی بکەین. هەموومان ئەوان بیستوە ئەڵێ بڕۆ بۆ دادگاکان یان بۆ police station یان بۆ بنکەی پۆلیس، ببورن لەوێ بابەتی زۆر لێیە. دەتوانین ئێمە سوود لەو شوێنانەش وەرگین. دەتوانی ئەمە وەکو کرانەوەی درگایەکە، دەتوانی خۆت بگەڕێ بەدوای سەرچاوە تا بیرۆکەی لێ بدۆزیتەوە. ئازیزان، گریمان بیرۆکە دۆزیوەتەوە، ئەمە کۆتایی ڕێگاکە نییە تۆ بڵێی بیرۆکەم دۆزیتەوە. چوار پرسیاری زۆر گرنگ هەیە دەبێت سیناریست لە خۆی بکات. کە بیرۆکەو دۆزیتەوە ئەبێ بزانیت بیرۆکەو تاقی بکەیتەوە، بزانیت ئەم بیرۆکەی تۆ تا چەند شێواوە بۆ ئەوەی screenplay پێ بنووسیت. هەر ئەوە نییە بڵێی بووم بە خاوەنی بیرۆکە و ئەنووسم دیمەنی یەکەم و تەواو. نا، ئەبێ بیرۆکەکە تاقی بکەیتەوە. چۆن تاقی بکەینەوە؟ چوار پرسیار ئاڕاستەی screenplay ەکە ئاڕاستەی خۆیەکە. پرسیاری یەکەم، دەتەوێت لە ڕێگای ئەم چیرۆکەوە چیمان پێ بڵێیت؟ گرنگە سینارێست پێش خوێنەر، ئەگەر یەکێ خوێندیەوە، پێش ڕوانەر خۆی بزانێ دەیەوێت چی بڵێت. ئەگەر سینارێستەکە خۆی نەزانێت چی ئەڵێت، چۆن ئێمە وەکو ڕوانەرێ بزانین چی ئەڵێت؟ گرنگە سینارێست بزانێت کە چیرۆکەکەی بە وێنە بە ئێمەی ئەڵێتەوە، ئەبێ بە وێنە لە ئێمەی بگەیەنێ کە باسی چی دەکات. هاوڕێیان، گێڕانەوەی چیرۆک بە وێنە، ئەمە سەرەتاترین بنەماکانی نووسینی screenplay ە. هەر سینارێستێ نەیزانی، نەیتوانی، نەیکردبوو، نەیزانیبوو screenplay ەکەی بە وێنە بگێڕێتەوە، ئەوە پێتان ئەڵێم ئەوە هیچ تێگەشتنێکی نییە بۆ نووسینی screenplay، لێی نازانێت. دووەم، چیرۆکەت چۆن دەست پێکات؟ دوسێ جار بە کورتی ئاماژەمان پێیا، چیرۆکە واتای ئەو دیمەنی یەکەم نییە، چیرۆکەکە واتە دەستپێکردنی ڕووداوی کاریگەر. ئێستا باسی دوو نمونە بە خێرایی باسی لێوەکەین. بۆ نمونە ئەگە سەیری ژانی گەل کەین، لە ژانی گەلە ڕووداوی کاریگەر لە ژانی گەلە کێ ئەبێ سینارێست بزانێ لە کوێوە ڕووداوی کاریگەرێکە بۆی لە ڕووداوی کاریگەرەوە چیرۆکە درێژەکاتەوە، نەک لە دیمەنی یەکەم ئەوەی کە سارەکە ئەڕوا بین. ئەوە فلیمەکە نییە، ئەوە چیرۆکە نییە، فڵمە بەڵام چیرۆکەکە نییە. چیرۆک لە ڕووداوی کاریگەرەوە دەست پێکا. ئەگەر لە سەیری ژانی گەل بکەی، ئەو کاتەیە کە تەقە لە خۆپیشاندەرەکان ئەکەن، ئەو کاتەیە کە جوامێر بریندارەبێ، لەو کاتەوە چیرۆک ڕووداوی کاریگەر دەست پێکات. با نمونەی فلیمێکی بۆیە نمونەی ژانی گەل مێنا، چونکە لەوانە زۆربەتان ژانی گەلتان بینی بێ یا هیچ نەبێ بەلانی کەمەوە ڕۆمانەکەتان خوێندبێتەوە. ئەگەر سەیری Taxi Driver ی بکەن، سەیری Taxi Driver سەیری کە ماوەی 27 دەقە، بۆ ماوەی 27 دەقە ڕووداوی کاریگەری تیا نییە، تەنها گێڕانەوەیەکی سەردیە، یان گێڕانەوەیەکە بۆ ناساندنی location و کارەکتەر و biography کارەکتەر و هەمووی سیناریستەکەیشی لەسەر ئەمە کردووە. بەڵام لە دەقەی 27 ئەو کاتەی کە کچەکە خۆی فڕاتە ناو تەکسیەکەوە، ئەو کاتە ڕووداوی کاریگەرە، چیرۆکەکە لێوە دەست پێکا. ئەوە ڕووداوی کاریگەرە. دەبێ سینارێست وریا بێ، بزانێ ڕووداوی کاریگەر لە کوێدایە، نەک دیمەنی یەکەم، ڕووداوی کاریگەر ئەوە سەرەتای دەستپێکردنی چیرۆکەکەیە. کێ بەشداری ململانێکان ئەکا؟ سینارێست ئەبێ بزانێ کێ پاڵەوانە، ئەبێ بزانێ کێ نەیارە، ئەبێ بزانێ ئەو ململانێانە لەسەر چییە. ئەمە ئەبێ یەکلایی کاتەوە. کەی کۆتایی بە چیرۆکە دێت؟ سینارێست هیچ پاساوێک بۆ ئەوە نییە تۆ کۆتایی چیرۆکەمان پێ نەڵێی. هیچ پاساوێک نییە. تەنانەت ئەگەر تۆ بۆ نمونە فڵمەکە و بەشی دووەم یەکەیت یان دراماکە و ئەتەوێ چەند حەڵقەیەکی تر بەشی دووەمی بکەیت هیچ پاساوێک ئەو ڕێگای ئەوەت نادا من تەبعەن ئەمە ئەمە یاسا ئەمە ئەمە قسەی خۆم نییە ئەمە قسەی نووسەرەکانە کە من ئەڵێم ئەمە ئەمە فەرز نییە بەسەر کەسا بیکەم هیچ پاساوێ نییە کۆتایی چیرۆکەمان پێ بڵێی ئەمە قسەی نووسەرەکانە تەنانەت ئەگەر بەشی دووەمیشی بکەیت ئەبێت تۆ بڕوا ئەمە یەکێکە لەوانەی کە بڕوا بە ڕوانەکان دەکەیت تۆ ئەگەر کۆتایی چیرۆکە بە ڕوانەکان نەڵێیت ئێ ڕوانە لە دەست ئەدەی بۆیە ئەڵێم پاساو نییە بەڕێزان ئەگەر نەتوانی جوابی ئەم چوار پرسیارە بەیتەوە کە ئێستا ئاڕاستەی خۆ خۆمانمان کرد ئەوە دڵنیابە بیرۆکەکەت گونجاو نییە بۆ ئەوەی خۆتی لەگەڵا ماندووکەیت و درێژی کەیتەوە بۆیە گرنگە وەڵامی ئەم چوار پرسیارە بەیتەوە. وەڵامدانەوەی ئەو چوار پرسیارە نزیک دەکاتەوە لە هەنگاوی دووەم. گریمان هەر چوار پرسیارەکە بە شێوەیەکی organize یا بە شێوەیەکی ڕێکخراو توانیوتە وەڵامی بەیتەوە. قەناعەتت بە خۆو کردووە کە ئەتوانم ئەم بیرۆکەیەم دەتوانێت وەڵامی ئەو چوار پرسیارەی پێ بەمەوە تاکوو بتوانم بچمە قۆناغێکی ترەوە. گینە هەنگاوی دووەم. هەنگاوی دووەم logline. Logline واتە هێڵە سەرەکیەکان. Logline دەستنیشانکردنی هێڵە سەرەکیەکانە یان دەتوانین بڵێین کردنەوەی پەنجەرەیەکە بەسەر چیرۆکەکەتا کە باسی چی ئەکات. Logline دەبێت هەموو material ەکانی تێدابێ واتە ئەو هێڵە سەرەکیانەی کە تۆ باسی ئەکەی دەبێ چیرۆکەکەتی تیابێ. دەبێت خوێنەر لەوە کە logline ەکە دەخوێنێتەوە لەوە بگات کە تۆ نیازت چیت هەیە کە تۆ دەتەوێت چیمان پێ بڵێ کۆمەڵی خاڵە ئێستا بەوردی ئێمە سەرمە بۆیە وتم خوێنەر چکا هێشتا logline ەکە هێشتا بیرۆکەکەت نەچۆتە بواری جێبەجێکردنی فلیمەوە تەنها وەکو هەنگاوێکە بۆی کە screenplay ەکە بنووسیت. بەڕێزان لە ڕاستییا logline بۆ ئەمە نییە کە ئێمە باسیەکەین بۆ فرۆشتنە بە کۆمپانیایەک یا بە بەرهەمهێنەرێک، بەڵام ئێمە لێرەدا دەمانەوێت بیرۆکەکەمان تاقی بکەینەوە بزانین ئایا بیرۆکەمان گونجاوە بۆ ئەوەی کە بیکەین بە screenplay یەک. کۆمپانیاکان یان بەرهەمهێنەرەکان لە سەرەتادا داوای screenplay ەکەو لێ ناکەن یا داوای synopsis ەکەو لێ ناکەن یا داوای premise ەکەو لێ ناکەن بەڵکو پێت ئەڵێن logline ەکەمان بۆ بێنە بۆیە ئەم logline ە گرنگە کە هەموو هێڵە سەرەکیەکانی تێدا بێت لە logline ە گرنگە گرنگە هەشت خاڵی سەرەکی تیا بێت. ئێستا بە کورتی یینە سەر ئەو شەش خاڵەی کە دەبێ logline ەکەیا بێ. Logline بە گشتی دەبێ نیشانمان بدەی یا پێمان بڵێی پاڵەوان کێیە، ئامانجی چییە، نەیارەکەی کێیە، هەروەکو لە پێشووتر باسمان کرد. بە هیچ شێوەیە ناوی کارەکتەرەکان مەنووسە، واتە ناوی ئاماژە بە هیچ ناوێک نادەی. ململانێ لە نێو کارەکتەرەکان بە ڕوونی دیار بێ، دەبێ ئەم ململانێیانە لە ناو logline ەکەتا بە ڕوونی دیار بێ. ئەو بیرۆکەی کە لۆ دۆزی دۆزیتەوە بووی بە خاوەنی بیرۆکە، دەبێ لە logline ەکە ئەو ململانێمان پیشان بەی. پاڵەوانەکە دەیەوێ چی بکات؟ ئەبێ پێمان بڵێی پاڵەوانەکە بە نیازی چییە؟ نیشانی بدە پاڵەوانەکەت active ە واتە چالاکە، هەتا پاڵەوانەکەت چالاک بێ نەیارەکەی بە بەرەنگاری زیاتر ئەبێتەوە. یەک یاسای تریش هەیە هەتا نەیاریش بەهێز بێ پاڵەوانەکە و سەرنجڕاکێشتر دەرەکەوێت. یانی تۆ با بڵێن ئەو کەسە شەڕەنگێزە، شەڕخوازە یا شەر نییە کەسێ بێ لەوانەیە گروپێ بێ لەوانەیە سایکۆلۆژی لەگەڵ خۆیا بێ ئەمە هەتا نەیارەکەت بەهێز بێ پاڵەوانەکە سەرنجڕاکێشترە بێت. کۆتایی یا دەرەنجامی چیرۆکە باسمان لە کۆتایی کرد ئەبێ ئەبێ logline ەکە و کۆتایەکەشمان پێ بڵێ مەجالی تیا نییە. بەڕێزان ئەو خاڵانەی باسمان لێوە کرد دەبێ لە کاتی نووسینی logline دا ڕەچاو بکەیت دەبێ ئەو هەشت خاڵەی تیا بێت پوختەی ئەو خاڵانەی سەرەوە کە ئاماژەمان پێ ئەبێ هەمووی تیا بێ ئەو خاڵانەی کە پێمانە ئەبێ لە logline ەکەتا هەبێ. Logline دەتوانی بە ڕستەیە بینووسی دەتوانی بە پەرەگرافیە بینووسی. یەعنی یاسایە نییە تۆ پەیوەست بکا بەوەیەوە کە logline ەکەت بە دێڕێ بنووسی یا بە پاراگرافێک بنووسی. هیچ یاسایەک ئەوەی دەستنیشان نەکردووە. بەڵام دەتوانین یەک شت بڵێین. دەتوانین بڵێین کورتترین نووسینە لەسەر چیرۆکەکەت، لەسەر ئەو بیرۆکەی کە هەتە، کورتترین نووسینە. هەتا بتوانی ئەبێ بە کورتی بینووسی، هەتا دەرفەت و مەجالی تیابێ ئەبێ بە کورتی بینووسی. دەبێ لەو کورتیەشا دەبێ هێڵە گشتی، هێڵە سەرەکییەکانی بیرۆکەتمان پێ بڵێی. ئێستا دێینە سەر ئەوەی کە هێڵە سەرەکییەکان چۆن، چییە، چییە ئەبێ تیایا بێ.